ئەوگۆرانیا فەرموو بەژیان پێشکەشە بە خاڵەشوان لە ڕێداری تا وڵاتی فینلەندا پێشکەشە بە ڕەشەگیانی کوڕی و کاکە شوانە خۆی بژین هەرەوەی برادر زۆر خەمبارم بەڵێ لە بەرچی هۆیە دەزانی بۆ خەمبارم تۆ پەیمانش کام بۆیە ئێمە چیمە قازاز کرد لەم هەموو گفتوگۆیە بێزار بووم لەم مەرحەبا و لەم هەموو شۆیە لە پێشەوە سەلامە لە پشتەوە چەقۆیە با لەو خەوە ڕاپەڕێین ئیتروانی وەڕۆیە بەڵێم فەرماشێت بووە قسەکانی نامۆیە بەسەراحەت پێت دەڵێم وەڵڵا مەبەستم تۆیە بیرتە جاران لەسەر حەق دەمان کرد گفتوگۆیە درۆشم بکردایە دەتار و قسەی تۆیە کەچی کاتیە لێم قەوما نەمایج هەموو شۆیە کەچی کاتیە لێم قەوما نەمایج هەموو شۆیە ڕاستیشم بووتایە دەتانەوە درۆیە کێشە نییە برادر دنیا سەکۆمەکۆیە دنیا دەوران دەورانە هەر جارە و لاسۆیە ئەمڕۆ لە من قەوماوە سبەینێ سەرەی با سەرتان نێشێنم ئەو بکەن بە پشتگۆیە هەر عەقڵە و لە خەسارێک پەندێکی بەشکۆیە بۆ کاکشوانە ڕێداری ئەو گەعدەیە بۆ تۆیە بۆ ماوەڵ مەدمەنتکە وا دەستی بە ڤیدۆیە بۆ کاکشوانە ڕێداری هەرزە وەکو هەڵۆیە خزمەتی شوانە دەکەم بۆت نەکەم لەو ڕۆڕۆیە بۆ کاکشوانە ڕێداری حکومەتی سەر بەخۆیە هەرەوەی خوددایە بۆ بەو شێوە بێبەخت و ناوچەوارم هەر بەڵایەک بباریە دەکەوێتە سەرشارم زۆر شکرانە بژێرم هەرچەند تاڵە ژیانم ڕۆژێ برسی وەژارم احتیاجی لە تێنانم هەرەوەی ڕۆژێ بێلانە و جێگا لەبار بەفر و بارانم ئەوەتی هەم لەگەڵ ژیان قەت باش نەبووە نێوانم لەگەڵ ژیان خەریکی ململانە و زۆرانم بەڵامی تر کۆڵەمدا بێزار بوومە ناتوانم هەموو دەردی زەمانە بەجارێ پشتیشکانم سەر و ڕیشم سپی بوون وەرین دەم و ددانم ئەژنۆم هێزی دیانەما هەر مەمنونی گۆچانم بە حکمی عەینەک نەبێ نابینم چاوەکانم ڕووم نایە چایەک بخۆم دەلەرزن دەستەکانم های بۆچی وام لێ بەسەر هات ئاخر چییە تاوانم لەگەڵ عالەمدا باشم بۆ خۆم مایەی زیانم کەسیش وەفای بۆم نەبوو هەر لەوانی گەرانم نە لە دوای مەسڵاحەتم نە ڕەفیقی گیرفانم نە خەڵکەتەم بە شەڕا نە فیتنە و دوو زمانم نە پیاوی وتیم نە خەریکی بوختانم من بۆچی ئەمانە بکەم ڕۆژێک لە گۆڕستانم مەمنونی کاکە ڕەشەی ئەو کوڕەی خاڵە شوانم سڵاو لە کاکە ڕەشە یەکێکەن لە براکانم بۆ کاکشوانە ڕێداری دەیڵێم بەتا دەتوانم خەزا و بەڵای مەشوانە کەوێ لە چاوەکانە نصيحت بيه جايك بو من راديرة هالظالم شيان سختا دايما رو لهالديرة مالي انا بونو برسيم عالم هبونو ديرة نعمتي اخوانا بيني ديارة دود شاو جويرة هروين زي نعمتي دريا يا شيرين يا سويرة هاي عسماني فرشواني غورو مانقوان سيرة بوشي شينا بيني ويتا الشمشمة شويرة خفت بو سروت مخو دزنوشي بقل خيرة كشكو خانو دموشيا ايما ميواني الليلة سبايدو سباي دمرين دمان خنا وجيرة
بۆ ئەو دنیادا دوو سڵاوات بنێرە دوو سێ ڕکات نوێژ بکە و ئابەوەی دەڵێن خێرە خوا ڕوحی داوە بە تۆ تۆش خۆت بە ئەو بسپێرە لە خۆشیەکانی بەهەشت دانەیەک هەڵبژێرە شەرابی خۆشی بخۆ لەگەڵ حۆری ڕابێرە مامەڵوە تەسویر مەکە فەخامەتی کامێرە بۆ کاکشوانە ڕێداری شێرم بەڕاستی شێرە بۆ ڕەشەی کوڕی دەڵێم پێ و قەدەمی بەخێرە بۆ کاکشوانە ڕێداری بۆ من گەورە و چاودێرە زۆر پیاوانە و چاودێرە لەبەر کاکشوانم بمرم وەکو قەڵای هەولێرە وەکو قەڵای هەولێرە هاي دنیایەکی بێقیمە ژینێکی پڕ لە سەختی ڕێگەی ژینم هەوراز بوو هەرگیز نەگەشتمە تەختی هەیەر بە ئومێد بووم ڕۆژێ تووشم ببێ خۆشبەختی تازە کاپتنی ژینم نقم بوو کەشتی و یەختی پاخی عمرم وێران بوو گەڵاو گوڵ و درەختی یاخوا گاور وەکو من دەڕۆخێ تاج و تەختی تاقەکە خۆ مردنیش دیار نییە شوێن و وەختی هەی ڕەنگە جارێ زەمانە بمهێڵێ بۆ بەدبەختی با بەخێر بێ مردنیش خۆی و فشار و زەختی نامەوێ ئەم ژیانە دەک بڕوخێ پایتەختی هەولێری جوانی لێدا شەو گەیشتم بێوەختی مامۆستا دیار جوان لێدا شەو گەیشتم بێوەختی هەی ئەمڕۆ ئەگەر ڕاست بڵێ ناوبانگت بەشێت دەسڕێ کە کەوتیتە تەنگانە ئیتر پەیوەندی دەسڕێ هەی عەلاگەیە شت دەکڕی هەمووی چاوی تێدەبڕێ بووکە تۆزێ سیزمەوە ئیتر پەپولە دەفڕێ خۆی هەزار هەڵەی هەیە بەسەر ئێمەدا دەخڕێ دیارە دەستە چەورەکەی خۆی بە ئێمەدا دەسڕێ یاخوا بارد لار نەبێ سراو بێنەود نەکڕێ پێشینە جوانیان وتووە بەڕە لای تەنگی دەدڕێ هەر بۆ کاکشوانە ڕێداری تۆزێ سەری هەڵبڕێ لێرە هەتا فیلەندا سڵاو لە شێرە کوڕێ ئیشەڵڵا هاتیتەوە دەیخۆین برنجە خڕێ بێلانە خزمەتە کاو کاوڕد بۆ سەر دەبڕێ کاوڕد بۆ سەر دەبڕێ